ئاگاداری بە پەلە لە یەکێتی نیشتیمانی کوردستان بۆ یەکێتی ئەوروپا. حکومەتی عێراق قاین نەبوو تەنها بە یەکێک لە گەورەترین تاوانەکانی لە دژی مرۆڤایەتی بە بۆمبارانکردن و کوشتنی هەزاران خەڵکی سڤیل، زۆرینەی ژنان و مناڵان بە چەکی کیمیایی لە شاری هەڵەبجەدا. ئەم تاوانە بە توندی ئیدانەکراوە لەلایەن بیرۆڕای نێودەوڵەتی، بەڵام گەیشتۆتە نزمترین ئاستی تاوانی قێزەون بە گرتنی 400 ژن و مناڵی بریندار لەو تاوانەی هەڵەبجەدا. ئەم بریندارانە کە لە ڕێگادا بوون بەرەو نەخۆشخانە بۆ شاری سلێمانی بە مەبەستی چارەسەری پێویست، لە پاشگرتنیان ئەم بریندارانە هەر 400یان لە دووی چواری 1988 لە مەعسکەری تانجەرۆ گوللەباران کران کە کەوێتە 4 کیلۆمەتر لە دەروەی شاری سلێمانی و هەموو ئاکاری تاوانەکە لە ناو براوە. ئەم تاوانە قێزەون و گەورەیە ساڵی پار ڕوویداوە و لە مانگی چواری 1987 لە کاتێکدا 386 دانیشتوانی کورد قوربانی پەلاماری چەکی کیمیایی لە گوندی شێخ حوسێنان کۆکرابوونەوە لە نەخۆشخانەی هەولێر ون کران بەبێ هیچ بەڵگەیەک. بەپێی شایەتحاڵەکان قوربانیەکان لە حەوشەییانەی سەربازی هەولێر گوللەباران کران. بەپەلا داوا لە هەموو حکومەتەکان و پارتەکان و ڕێکخراوە مرۆییەکان و ڕێکخراوە نێودەوڵەتیەکانەکەین کە ڕاستەوخۆ بە وشەی بەهێز ئەم جەنگی جینۆسایدە تازانە و تاوانانەی دژی جەنگی حکومەتی عێراق ئیدانە بکەن. سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان جەلال تاڵەبانی 3 نیسانی 1988.